من جیوار حسین لگروپی رزبر بس پرشتی مامساتوانا و مامسادانا امشو لم کنسرتا بجدار بوین زور خوشحال بوم که ام بینر جوانی هلب جنبینی اما یکم ایشون بولنا هلب جا بس او بینر گربون قرا وایله کردم هلب جم زیاد خوش بود و زور تامزرو بون با گوگرتن لموزیک و هنرک با عام بگشتی هموی گرنگم جۆرە چالاکیانە ئەنجام بدرێ و مێژووی هەڵابجا مێژوویەکی کللتوری و هوەری جوانەیە گرنگە بۆ پاراستنیە مێژووە ئەم جۆرە چالاکیانە ئەنجام بدرێ و خەڵکی هەڵابجەش وەک هەرێکێک لە شارەکانی تر مافی خۆیەتی کە کۆنسرت لە شارەکەی ئەنجام بدرێ و ڕێگایکی دوور نەبڕێ بۆ شارەکانی تر ڕاستەخۆ لە شارەکەی خۆی و بەشداری کۆنسرتەکان بکات. Oh,